دوو جار زۆر بە سەختی لە شەڕەکانە بریندار بووە. مقەڕەکەی ئێمە لە خواری کەرکووکەوە بوو، ینی نزیکی جەبهە و شەڕەکان و سەنگەرەکانی پێشمەرگە بوو. توانم بڵێم کەیوان یەک جارێک هێزێکی داعش هجوومی کرد، گەیشتە سەر، چوونە ناو کەیوانەوە و ڕەشە کەوتە سەر تیمە ئەمریکیەکان. ئاکام بەخۆی و چەند پێشمەرگەیەکەوە کە لەگەڵیا بوو لە خوارەوە، کە ئەتوانم بڵێم ئەگەر اعتیادی بڕۆی بە نیو سەعات نایتە کەیوان، بە پەلە گەیشتە کەیوان. لەوێ ڕووبەڕووی داعشەکان بووە، لەوێ چەند داعشێک کوژرا و داعشەکان تێک و پێکشکان و ئەمریکەکان بە سەلامەتی دەرچوون، بەڵام خۆی لەوێ بە سەختی برینار بوو، قاچی بریندار بوو. ئەوەی کە بوو لەو فعالیاتانەی کە کردی و دیار بوو. لە شەڕێکی ترا لە میحوەری پێنج، ڕەنگە دکتۆر کەمال کەرکوی و کاک محەممەدی حاجی مەحموو ئەو شاهیدیە بدەن، هێزەکانی پێشمەرگە هێرشیان کرد، شوێنی فراوانیان گرت، یەکێک لەوانە مجەمەعی مەنسووریە بوو. بەڵام لە کاتێکا کە داعشەکان هێرشیان کرد، هێزەکانی پێشمەرگە ئینسحابیان کرد، چەند بریندار و چەند پێشمەرگەیەک بە حەقەت لە ناو ئۆردوگاکە بەجێما. یەکێکیان خوشکەزای پێشمەرگەیەکی من بوو کە لەگەڵ ما بوو دایمە، ئەو تەلەفۆنی کرد بۆ پێشمەرگەی حیمای من کە ئەوە لە ناو ئۆردوگاکە بەجێ ماون، چەند کەسێکن و هیچ هێزێک نەماوە لە دەریاوە، داعش لە ناو مجەمەعەکایە، ئەوان لە ناو خانوەکانە بوون. لەو کاتە من بە ئاکامم و هێزەکەت کۆکەرەوە و بڕۆ بۆ دیەکە لەگەڵ کاک لیوا ڕکون مەریوان، ئەویش مەفرەزەیەکی تایبەتی خۆی لەگەڵا بوو، هەر ئەوانەی کە لەگەڵ خۆیان بوون ئەوانیشی لەگەڵا نارد. کاک مەریوان سەرپەرشتی بە حەقەت عملیەکە و کۆکردنەوەی هێزەکەی کرد و ناردنی بە ئاگاداری من. هینێکی شەقوشڕیان پێ بوو، هەمەرێکی شەقوشڕیان پێ بوو. پێش ئەوەی بچنە ناو دێکە، ینی کە بۆ بینە ڕۆیشتن، عەبۆیە تەقیوە، هەمەرەکەی تێک شکانن، خۆیان چوونە ناو مجەمەعەکە. کە چوونە ناو مجەمەعەکە، ئەمجا دۆزینەوەی بریندار و پێشمەرگەکان لە ناو ماڵەکانە، نازانم سەعاتێک دوو سەعاتی پێچوو، ماڵ بە ماڵ، خانوو بە خانوو گەڕان، بە تەقە و بە شەڕ و ئەمانە، هەتاکو بریندار و پێشمەکانیان دۆزیەوە، بریندار و پێشمەکانیان دۆزیەوە، بە سەلامەتی گەڕانەوە. ئینجا هەمەرەکەشیان بەجێ نەیەڵا هەتا ناردیان سلنگ هات، ئەوانە هات هەمەرەکەشیان سەحب کردو هێنان. ئەوە یەکێک بوو لەو عەمەلیانە کە بەڕاستی جێگەی دەستی دیار بوو و لە میدیاکانە دەنگیاوە کە پێشمەرگە وا بە بناری بەجێماوە و ئەوانە چوون هێنانەوە.